کابینی نوێمی حکوومەت یارممی کوردستان پێکاتەکان یارمی کوردستانی بردا نێو ناوەندی بڕار و پرۆسی حکوومرانیەوە بۆ یەکەم جار لەسەر ئاستی عراق و هەرمی کوردستان وەزیرێکی هەرێمی تایبەت کرد بە کاروباری پێکاتەکان ئێستا پێکاتەکان هەر پرۆژە و پێشنی علکییان هەبێت لە ڕێ ئادن معروف وەزیری هەرێم بە کاروباری پێکاتەکان دەی گێننباننجومی وەزیران. قره نیب کله ګل بغداد له استاد له بغداد انه نرانې پېکاته نه انجمونی وزیران دانی امش نه عدالت ک برابر نیونرې برابر پېکاته ک نه کریته امځي اوزه ګرین ګل روې معنی ول روې سیاسي وا که د استاد پېکاته ک به شي ویچی اکتیفو کار د بځدارن له پروسې سياسي له هرېم ده که امه وته مامه له کابینه کانی رابردوده که ام وزیره که ام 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 ملفه تایبه بکارو باری پېکاته ک نه بو بەڵام ئەمە تازەیە لە لە کابینەی نۆیدا کەیستا دەسکراوە، ئەمەش بڕیاری زۆ زۆر گرنگ بوو بڕارێکی لە جزیێخۆ بوو بڕارێکی ئازایش بوو بۆ پشتوانانیکردنی لە مافەکانی پاتن لە هەرێمی کوردستاندا. جگەرە ەوە زیرێک بۆ کاروباری پێکاتەکان بۆ یەکەم جار لە هەرێمی کوردستان سکرێری پەرلەمان دررا بە پێکاتای تررکمان لە کاتی پێککنانی کابینەی نوێ میشدا کرستیانەکان وەزیری گواستن و گانددنیان پێدرا هەروەها دەستەی سربۆخی مافیی مرۆڤ ژیان، لا لا ما يا کاابینې یو مزیاټر او د څلالات رايبو پېکاته کانو کو بجدار من له د صلاتي شرعي او د صلاتي حکومت یوګلوانه سیکرټری پرلمان او ايتريش وزارت ته طيبت پېکاته کانو وزارت ايش به مسیحکان ديستیمه فبراير شهر وه به مسیحکان او دلالتک بجاربوني پېکاته کی مسیحي او ترکمان او انا زور بجدار الله ناو حکومت هر وه په من خوش بجداري تر له ناو لخواره یعنی له مفاصلي هندک محا پارێزگەکان و ووبەرێبرااتە گشتیەکان و ەکەی وەزیرو ئەوانش پێ بدرێت باشتر کە پێکاتەکانکان بەشکن لە وڵاتە بە شکن لە کوردستانە بە شکن لەو ئەزبووون کە لە کوردستان هەیە پێکاتەکان بە گرینجیەوە دەوانە بەژاری کردنیان لە کابینی نوێمی حکوومتییرمی کوردستان لە کابینەی نوێم پێکەوە ژیانی ئاینونەتەوەی هەرێمی کوردستان هەنگاوێکی دیکە چووە پێشەوە بە جۆرێک ئێستا لە دنیای درەوەدا. هەرێمی کوردستان بە پارێزەری ماف و ژیانی پێکاە ئاینونەتەوە یەکان دەناسێندرێت 19 عبدله کوردستان 24 هەولێر